جژنی 25 گلاویژ و جژنی یەکگرتنەوە بنەماڵی گەورەی دیموکرات لە وڵاتی نۆروێژ بەشکۆوە بەڕێوەچوو. ڕێکەوتی 27/8/2022 بە ئامادەبوونی زیاتر لە 1000 کەس لە ئەندامان لایەنگران و دۆستانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و نوێنەری هێز و لایەنە سیاسیە کوردستانیەکان لە وڵاتی نۆروێژ بەڕێوەڕسمێکی بەشکۆ بە مەبەستی ڕێزگرتن لە 77 ساڵەی دامەزراندنی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و جێژنی یەکگرتنەوەی حیزبی دیموکراتی کوردستان و حیزبی دیموکراتی کوردستانی ئێران پێکات. ڕێوەڕسمەکە بە وتنەوەی سروودی نەتەوایەتی ئەیرەقیب بەدەنگی هونەرمەندان بێهرووز لوتفی و شێرکۆ مەریوانی و گوتنەوەی لەلایەن هەموو بەشداربووانەوە دەستی پێکردو هەروەها بۆ ڕێزگرتن لە گیانی پاکی شەهیدانی حیزب و گەل بەشداربووان خولەکێک بە بێدەنگی ڕاوەستان. لە دەستپێکی بەرنامەکەدا خوشکەشن و مهرپەروەر پێشکەشکار بە شێعری ئەمن حیزبی دیموکراتم بەڕەسمی ڕێوەڕسمەکەی کردەوە و دواتر لەلایەن بەڕێزیان و کاگماردین چەند کۆپ لە شێعر تایبەت بەم ڕێوەڕسمە پێشکەشکرا. لە بەشێکی دیکەی بەرنامەکەدا لەلایەن گریلا عەبدوڵڵازادە و نەمام خوسرەوی دووکچە شەهیدی حیزبەکەمان مۆمی 77 ساڵەی دامەزرانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران داگیرسا. دواتر داوا لە هاوڕێی بەڕێز دکتۆر کوێستان گادانی بەرپرسی هەیئەتی دەرەوەی حیزبی دیموکراتی کوردستانی ئێران کراکە وتارەکەی پێشکەش بکات. بەڕێزگادانی لە سەرەتای قسەکانیدا وێڕای بەخێرهێنانی میوانەکان و بەشداربووانی ڕێوەڕسمەکە پیرۆزبایی لە هەموو لایەک کرد و بە بۆنەی جێژنی 25 گەلاویژ ڕۆژی دامەزراندنی بەتەمەنترین حیزب لە هەر چوار پارچەی کوردستان و حیزبی خۆشەویستی کۆمەڵانی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان و هەروەها جێژنی یەکگرتنەوەی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و حیزبی دیموکراتی کوردستان لە ژێرناوی حیزبی دیموکراتی کوردستانی ئێراندا پێکاتووە. بەڕێزگادانی لە درێژەی قسەکانی داوتی حیزبی دیموکرات یەکەم حیزبی مۆدێرنی کوردی کە لە سەردەستی پێشەوای نەمری کوردان قازی محەممەد دامەزرێنرا ئەم حیزبە لە ماوەی تەمەنی خۆی تا ئێستا مێژوویەکی پڕ لە سەروەری بۆ خۆی تۆمار کردووە لەگەڵەوەی هەوراز و نشێوی زۆری بەخۆیەوە بینیوە و لەم ڕێگەیەدا هەزاران شەهیدی داوە و زۆرن ئەو کەسانەی کە هەم لە حکوومەتی پەهلەوی و هەم لە حکوومەتی کۆماری ئیسلامیدا لەسەر بیروباوەڕی حیزبی دیموکرات زیندانی و ئەشکەنجە دراون. دواتر هاوڕێی کوێستان گادانی لە درێژەی قسەکانیدا باسێکی لەسەر گرنگی یەکگرتنەوەی دیموکراتەکان پێشکەش کرد. ئەمڕۆ جێژنی دوو جەژنە. ئەمڕۆ دەستپێکی قۆناغێکی نوێ لە خەباتی ڕەوای گەلی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بەڕێبەری حیزبی دیموکراتە و ڕۆژی کۆتایی هاتنی چاوەڕوانی بنەماڵی سەربەرزی شەهیدان و زیندانیانی سیاسی دۆستانی بە ئەمەکی دیموکرات و دڵسۆزانی بزوتنەوەی گەلی کورد بەگشتی واتە ڕۆژی یەکگرتنەوەی حیزبی دیموکراتی کوردستان و حیزبی دیموکراتی کوردستانی ئێرانە دوای نزیک بە 16 ساڵ لێکدابڕان. ئەمڕۆژە لە هەموو ئێوە ئازیزان لێرە و لە هەموو کوردێکی نیشتیمان پەروەر لە هەموو دڵسۆزانی دیموکرات پیرۆز بێت. بەڕێزیان ئاماژەی بەوەداکە لە دەستکەوتەکانی یەکگرتنەوە یەکەم کاریگەریدانانی ئەم یەکگرتنەوەیە لەسەر خەباتی ڕەوای گەلەکەمان و کۆمەڵانی خەڵک لە کوردستان و بەتایبەتی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان و هەروەها هۆکارێک دەبێت بۆ یەکڕێزی و منسەجمبوونی خەبات بە دژی ڕێژیم. لە هەمان کاتدا دەروازەیەکی کراوەتر و بەڕووی یەکگرتوویی زیاتر لە نێوان ئەحزابی کوردی بەگشتی و لە یەکەم مەرحەلەدا کۆتایی بە دوونێوی حیزبی دیموکرات و خستنەوە سەریەکی تواناکان بۆ بەشێک لەم کەیسوبابەتانەی کە گرێدراوی ئەم یەکگرتنەوەیە بووە. لە پەیوەندی لەگەڵ ئۆپۆزیسیۆنی ئێرانی و لەسەر ئاستی نێودەوڵەتیشدا دکتۆر کوێستان گادانی ئاماژەی دەربڕێکە. حیزبی دیموکرات یەکگرتووتر لە جاران بەرنامە سیاسیەکانی خۆی دەباتە پێش کە ئەوەش هۆکارێک دەبێت تا ئۆپۆزیسیۆنی ئێرانی یەکگرتووتر بێت لە خەبات بە دژی کۆماری ئیسلامی و هەروەها لە ئاستی نێونەتەوەیدا دەستکەوتێکی گەورەش دەبێت بۆ وەگەڕخستنەوە و بە ئاکام گەیاندنی چەند پرسی گرنگ کە بەداخەوە بەهۆی لێکدابڕان چەند ساڵ بوو ڕاگیرابوون. ئەندامی هەیئەتی بەڕێوەبەری دەرەوەی حیزبی دیموکراتی کوردستانی ئێران لە درێژەی قسەکانیدا ئاماژەیان بەوە کرد کە یەکگرتنەوە جیالەوەی کە دوژمنانی گەلی کورد زیاتر لە جاران نیگەران و تووڕە دەکات لە هەمان کاتدا ئەرکێکی گرنگتر دەخاتە سەرشانی ئەندامانی حیزب بۆ ئەو دەستکەوتە مێژوویە کە لە جاران زیاتر وشیار بن کە نەهێڵن بۆ شایەکی دیکە
یان شوەیەک لە شێوەکان دوژمن زەفەرمان پێبرێت و کینە و قینی یەگرتوویمان پێبڕێژێت. بەڕێزیان جەختی لەسەر ئەوە کردەوەکە ئەرکی ئەندامی حزبی پاراستنی ئەم یەگرتووی و یەگرێزیە و دەبێ هەوڵی بدەین ڕابردوو بە مێژوو بسپێرین. سەرنجمان زیاتر لە ئامانجە گشتیەکان بێت و بەشتی لاوەکی خۆمان ماندوو نەکەین و تەواوی و زەمان بخەینە سەر یەک بۆ پاراستنی ئەم یەگرتووی و یەگرێزیە. خاتو کوێستان گادانی لە کۆتایی قسەکانیدا وێڕای ئەوەی سپاسی کۆمیتێی نۆروێژی حزبی دیموکراتی کوردستانی ئێرانی کرد بۆ پێکهێنانی ڕێوڕەسمەکە پێشوازی لە ئەندامان و لایەنگران و دۆستانی حزبی دیموکراتی کوردستان بۆ یەگرتنەوە بەرز نرخاند و هیوای خواست کە لەژێر ڕێنوێنی ناوەندی بەڕێوەبەری گشتی حەدکە بتوانین بە گوێرەی پێویست بە هاوکاری ئەندامان ئەم دەورانە بەباشی تێپەڕ بکەین. لە درێژەی بەرنامەکانی جێژنی 25 گەلاوێژدا هاوڕێی اسماعیل عەلیپوور ئەندامی بەڕێوەبەری کۆمیتەی نۆروێژی حزبی دیموکراتی کوردستانی ئێران پەیامی کۆمیتەی پێشکەش کرد کە لە سەرەتای قسەکانیدا وێڕای پیرۆزبایی لە ئامادەبووان و هەموو ئەندامان و لایەنگرانی حزبەکەمان ئاماژەی بەوەدا کە بە پشتیوانی و دڵسۆزی تێکرای ئەندامانی حزب لە هەموو قۆناغەکانی خەباتدا و بەردەوامیان لە خەبات و تێکۆشان هۆکاری سەرەکی ئەو مێژووە پڕشنگدارەیە کە ئەمڕۆ ساڵڕۆژی 77 ساڵەیەتی. پێشەوا قازی محەممەد و هاوڕەیانی 77 ساڵ پێش لەسەر بناغەی کۆمەڵەی ژیانەوەی کوردستان ژێکف بە ئامانجی ئامادەکردنی ڕێکخراوێکی سیاسی وەڵامدەر بۆ ڕێبەری و ڕێخستنی خەباتی نەتەوەیی کورد لە هەلومەرجی سیاسی نوێی ناوچەکەدا حزبی دیموکراتی کوردستانیان دامەزراند کە شوێنەوارێکی قوڵی لە سەرگەشەی بیری ناسیۆنالیزمی کورد و ڕێبازی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردی بەجێهێشت. ئەزموونی پڕشنگداری دەسەڵاتدارێتی و چەندین دەستکەوت و چەمکی نەتەوەیی شوناسخوازانن کە حزبی دیموکرات و کۆماری کوردستان داهێنەر و خوڵقێنەریان بوون و هەن. بەخۆشیەوە لە مێژ ساڵە بزوتنەوەی نەتەوەیی کورد لە بەشەکانی دیکەی کوردستانیش ئەو سامانە بەهی خۆیان دەزانن و بە شانازیەوە سوودی لێوەردەگرن. ئێمە لە کاتێکدا جێژنی 77 ساڵەی دامەزرانی حیزبەکەمان دەگرین کە دوژمنی سەرەکیمان ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لە هەموو بوارێکدا تووشی قەیرانی ناوخۆیی و دەرەکی بۆتەوە و هەتا دێت لە پێشچاوی خەڵکی ناوخۆی ئێران و دەوروبەر و جیهاندا ڕەشتر و گۆشەنشینتر دەکرێت. لەسەر پرسی یەگرتنەوە بەڕێزیان ئاماژەی بەوە داکە بەخۆشیەوە ئەمجارە لە بارودۆخێکدا یادی دامەزراندنی حیزبەکەمان دەکەینەوە کە پاش ماوەی 16 ساڵ لە دابڕانێکی تەشکیلاتیدا ڕێبەری هەردووک حزبی دیموکراتی کوردستان و حزبی دیموکراتی کوردستانی ئێران لە ڕێکەوتی 30 گەلاوێژی 1401 هەتاوی بەرامبەر بە 21 ئوتی 2022 یەگرتنەوەی هەردوو حزبیان واژۆ کردو لە ژێرناوی حزبی دیموکراتی کوردستانی ئێراندا درێژە بە خەبات و تێکۆشان دەدەن. یەگرتنەوەیە ئەرکێکی گەورەی حزبی و ئەخلاقی دەخاتە سەرشانی ئەندامان و تێکۆشەرانی حزب کە بە هەموو تواناوە هەوڵ بدەین کە ئەو پرۆسەی حزب بپارێزین و ئەم سەرکەوتنە تەشکیلاتیە ببێتە سەرکەوتنێکی گەورەی سیاسیش. دواتر هاوڕێی خوسرە و قادری ئەندامی بەڕێوەبەری کۆمیتەی وڵاتی نۆروێژ وێڕای پیرۆزبایی 25 گەلاوێژ و جێژنی یەگرتنەوەی دیموکراتەکان چەند وتەیەکی لەسەر هەیئەتی بەڕێوەبەری کۆمیتەی نۆروێژ پێشکەش کرد و دواتر هەموو ئەندامانی بەڕێوەبەری کۆمیتەی نۆروێژ بەدەست لە ناودەستی یەکتر قەول و بەڵێنیان بە ئەندامان و دڵسۆزانی حزب و گەلداکە بە هاوکاری و پشتیوانی ئەوان تەواوی هەوڵی خۆیان بۆ سەرخستن و بەڕێوەبردنی ئەرکەکانی حزب دەخەنە گەڕ کە لەگەڵ پێشوازی گەرمی بەشداران بەرەو ڕووبوون. لەو ڕێوڕەسمەدا کۆمەڵێک لە حزب و ڕێکخراوە سیاسی و جەماوەریە کوردستانیەکانی دانیشتووی وڵاتی نۆروێژ بەمبۆنێەوە پەیام و بروسکە و چەپکە گوڵیان پێشکەش بەم جێژنە کرد. لە کۆتاییدا سروودی بژی دیموکرات لەلایەن هونەرمەندان شێرکۆ مەریوانی و بێهرووز لوتفی پێشکەشکرا. بەشی دووهەمی جێژنەکە بەشی هونەری بوو کە هونەرمەندان شێرکۆ مەریوانی نەجمان سەندی و بێهرووز لوتفی بە گۆرانی کورد بەشداریان کرد کە ئامادەبووانیش بە شایی و هەڵپەڕکێ تا کۆتایی ڕێوڕەسمەکە خۆشحاڵی خۆیان بە بۆنەی هەردوو جێژنەکەوە دەربڕی. ئەوەی جێی ئاماژەیە لەو ڕێوڕەسمەدا جیا لە بەرز ڕاگرتنی دوو جێژنەکە پێشانگای کتێب لەلایەن وەشانخانەی کتێبی 49 پێشانگایەکی تابلۆی نەقاشی لەلایەن نیگارکێشی بەتوانە یوسف سووری هاوکات لە ساڵۆنی ڕێوڕەسمەکە بەڕێوەچوو جێژنەکەیان زیاتر ڕازاند بۆوەکە لەلایەن بەشداربووانی ڕێوڕەسمەکەوە پێشوازی گەرمی لێکرا.
پیویست با آماجه کردن که بارز یوسف سوری نقاشی بتوانای گله کمان. یکی گل تابلوکانی که با آرمی حزبی نخشند رابو پیشکش با کمیته حزبی دموکراتی کردستانی ایرانی کرد. 77 ساله دا مزرانی حزبی دموکراتی کردستانی ایران لهمور وارانی رگای آزادی و دموکراسی پیروز باید کم خوشحالم اوروکا لمجیج ندا ربوارانی رگای قاضی قاسم لو شرف کندی به یک و جشنی 25 گلاویش پیروز دکن هر شاد و سرکوتو بن من نام ربوار احمد زاده برپرسی کمیته نوروژ پارتی آزادی کردستانم به بونه یک گرت نوای خود یک قلب نوای ریزکان حدک و حدکا پر بدل پیروز بای خوم آراسته اندام ولایگرانی او دو حزب برای زده کم هیوادارم یکرد نوی او دو لایه نببیت هوینی زیاد لیک نزیگ بنوی سرجم هیز ولایه نکانی روش حالاتی کردستان و لکو تایدا و سرانجام همو لایه نکان لبره که یکردوی روش حالاتی کردستان دا یک ببین نوی جاره که تر پیروز به لهمو لایه همیشه بش با آلی خوم روزی دامزران از دموکراتی کردستان ایران هفته و هفت ساله دامزران از دموکراتی کردستان ایران و یک نوی بنام علی گوری از دموکرات لهمو کادر و اندامان و ربرات از بکم و بنام علی سربرز شیدان و زندانیان سیاسی و همو خلچی بشار فراشالات کردستان دکم هیوادارم او یک نوی هم ببیت مایه خیر و خوشی و سرکوتنی ملت کمان لدست ظلم و زوری جمهورینا اسلامی ایران او هیوایا که زور زور خوب خوشحال دبینم که است الان کاری هاوریان دا لوجش نپیروز دا بج داریم کردو هر بچینو سرکوتوبن زور سپاس من نام دکتر ازگار هوریانی برپرسی پیوندیکانی یکی از این اجتماعی کردستان لانریج امرو اعمال کل استافی که ناوندی نریج آتوین بو پیروز بایی لهر دو حزب دموکرات هیوادارین ام لیک نزیگونو یک گرت نوا برای برای پی بدریو لگل همو بشکانی تریش او حزبانی تریش که کیشانی همو کیشکانی ان چارس کر بکن دیار ایما به یگرتن و با پشگیری یکتر اتوانین به هستر بین و بسر کیشکان آزال بین لبروا پیروز بای تان لیا دکین پر بدل هوا دارین سر کوتو بنو ایما او کوی کیتین اجتماعی کردستان همیشه پشتو پنای کردکانی همو پارچکانی کردستان بوینو اوش من بکردوا سلماندوا یارمدی کردکانی روشالات روشاوا هروا باکوریش مندوا و دوباره پیروز بایدن لیکن و هوا دارین سرکوتو بن لدهاتو دار ببونه هفته و حوتمین سالی دامزرانی حزب دموکراتی کردستانی ایرانو و سر یک کوتنوی ریزکانی بنامالی گوره دموکرات جوانترین سبکا گلی پیروز بایی پیشکشی اندامانو تکوچرانی بنامالی شهیدان و هروها همو کمالانی خلچ کردستان دکن یک گرتنوی ریزکانی حزب دموکراتی کردستانی ایران سرکوتنی چی گوری تشکیلاتیا حزب امد زاره چی که نشانی دا که توانای اوی هی زرفیتی اوی تیا بسر جیرو گرفت و کندو کسبکانی نیخوی دا زال بی و بتوانه ولامدری بانگوازی زمانو او هلو مرزد بی که شرایطی تازه خباتو تکوشان هاوی سوی تسرشانی باو بونو زاره چی دی که پیروزبایی لخلچ کردستان و لاندامانو تکوشترانی حزب دکم و داوال کادرکان اندامان و روها بنمالی شهیدانو همو دوستان و لاینگرانی حزب دموکراتی کردستانی ایران دکم که لو پروسه دا لو پروژه دا هاوکار و پشتیوانی حزب دموکراتی کردستانی ایران بن و ای بتوانین او سرکوت نتشکیلاتیا که این سرکوت نیچی گورو دستکوت تیچی گوری حزبی و سیاسی سرکوتو بن سلاو لگلی کرد سلاو لحزب دموکرات سلاو لو کسانی لأولی روز و حاولی آن دا وی یک نوی حزب دموکراتی کردستان یک بونوی حزب بتهای بد رفیقی خوشویستم شیخ بابا علی مهر پرور پشتیوانی من بود با پشتیوانی دلم همیشه که خود بودم و پشتی دگرتم همیشه هواری من وی کرد یک بگرته و کرد سر که بیاری خدای سر دکون با پشتیوانی خدای هیوادارم حزب دموکرات ببی با پناگای همو اپوزیسیون کان پالی پیودن چون هزار جارم کتوا اگر آلمان اروپا لی خوش نبوایا نچوانه و بالیک اروپا ندبو استاش اروپا که با وضعی ملیرین پشتیوانی یک تریان کن
پاسی کرد کانال ای دکم تلویزیون رسمی حزب دموکرات کردستان و ایران براسی پیروزی و دکم او پیروزی و دستخوشی وان همو کسا دکم در رهبریت حزب ده که او یک تننا مسوگر کردن دست وان ایشه احساس که گل خوش مهیا او احساسا انشالله یه بدا واقعیت و ام لگل یک دا و دست به دست یک دا سیاست حزب دموکرات کردستان و ایران ببینه پیش این روژا گازنده و روژا چه تشتینه؟ این روژا کیفاشی و روژا داهاتی آمه و ام بدل و جان گره همو اندام حزب دموکرات کردستان و ایرانه کرد روشلات بو پیشتچون سیاست حزب دموکرات کردستان و ایرانه بی بکشه گل سپاس از سلام و خوشویستیم هیا با حزب دموکراتی کردستان ایران حزب دایک سلام لو کسانه دکم که او حوله مردانه و ایراد چاکه انده که ملتی کردیان یخز روشلاتیان یخز حزب دموکراتیان توک مکرد حزب کماری کردستانیان و سری خسته و دست خوشیان لیده کم براستی کارچی زور مردانه و کارچی زور بجیان کردوا دست خوشی لیکه به یکه انده کم او کسانه که باو کاره هستاون اوانه قصه خیریان کردوا ممنونی یکه به یکه آنین هر کسیک هر انسانک لحاند خویه و حولی داو با او یکرتنا هوینی سرکوتن مانا او یکرتنا سر من دخاد بسر دشمن دا سر دکوین ایشالله ملتی کرد نتوی کرد لروشالات دیبات و ایما لسر حقین و دشمن لسر ناحقا بخوربانی همو تان بم لیره و دست خوشی تان لیرکم لیره و دست خوشی لهمو تان دکم لسر کردی حزب و گل همو تان بو من جگای ریزن همو تان جگای شانازین ایو پالوانی کردن ایو پالوانی نتوی کردن بجین هر بجین بو ایو خلچه کل دسته تو بندکا پالوانی دزن بلام پالوانی اصلی ایوان کل میدانی خباتا دفاع نتوکتان دکن بجین سرکوتوبن کردستان یعنی خوشویست خلچی تی خوشرین اشتیمن پیروزبایی 25 گلاویش هفته و حوتمین سالیادی دامزرانی وی عزیز پیروز بیم جشنی و سالمان دو جشنه بیستو بندی گلاوی جو تکل بونوی رزکانی حزب دموکراتی کردستان ایران بویا دیگه خویدی پیروز بایی لبن مالای سربرزی شهیدکان من خوشی کشر اجتماع زندانیانی سیاسی و همو چی جوجکانی کمالگا بکن ایوادارم لده حتوی شنیزیگ دا ام جشنی بیستو بندی گلاوی جا لروشالاتی چی آزاد لنه او خلکی نشتیمان پروری کردستان دا ججم بگرین هر بجین بانه سال روژی دامزرانی حزب دموکراتی کردستان ایران و بتایبت یک گرتنوی او حزبت یک کشرا پیروز بایی دکم لا ربرایتی حزب لا کادر و پیشمرگکان و مسبزم اندامانی حزب و بتایبت خلکشی با امگو کرد پروری روشلاتی کردستان که اراده نتوی وانا زورتر شونده نر بو بو یک اتوی رزکانی حزب بو بتو بونو و به حزب بونو سر لنوی بنمالای گوره دموکرات دارشی دیکه پیروز بایی دکم هیوادارم که کمالانی خلچی کردستانیش او یک گرت نو لدل او بدل قبول بکن چون که برهمی ایده و اراده اوان بو که او رو یک گرت نو دل علاوه و سپاس بو ایو برای برانی کرد کنالش با بونه یکتنوی حزب دموکراتی کردستان ایران پیروز بایی خوم آراستی تواوی گلی کردکم به تایبتی روشالات هر وها 25 گلاوی جیش پیروز بایی لتواوی گلی کردستان برای بیلی پیروز بایی که گرم پرد سلاو خوشویستی با همو خلقی کردستان و به تایبتی همو تکوشرانی حزب کمان هم دو ججنه هم هفته و هفته من سالیادی دامزانی حزب کمان و هم جشنی یک ریدی و یک رتنوی نمالی گوری دموکرات پیروز بایی دا همو خلقی کردستان و گشنی بنمالی سلوزی شهیدان و کادر و پیرمانکانی حزب دموکرات دکم براسی روژی که زور گیرو دو خوشم سپین دیگه لویج سالمت را حزب دموکرات کردستان ایران لگره کار نمالبات شهیده کادر و پیشمرگه و اندام و خلق کردستان و هر لوی چاقی دا از یک گرتن حزب دموکرات و سرکوتن و حزب لوی قناقه دا بیروز بکن لخلق کرد مالبات شهید آلوه لحظه خبات کار این کرد و یا ما اوه ام بگه این آمان جنوی حزب
واروجه که ولایت ما آزاد بید خلک ما جبن سیبر و حزب دموکرات کردستان آزاد بجیم هر بجیم بخوشی گلک سپاس ببونه 25 گلاویش سر روشی دامزرانی حزب دموکراتی کردستان ایران پیروز بایی لیگی چی اندامانی حزب دموکراتی کردستان ایران لسر تاثری او دنیا کل هر چو یکن دکم ججنی گرتن ججنی سربستی پیروز بی هیوادارم همیشه و دائم حزب کمان آوا یک گرتو سر برزگر زور خوشحالم که دارم ریزکانی به یک گرتوی دبینم هیوادارم او یک جزنا او یک گرتویا شبه تا هوینی یه چندی هاو کاری زیادری همو تیخوشرانی کرد و به تایبت تیخوشرانی